ازانی دوێنێ هەموو کەس باسی بەرشەلۆنەیە کرد هەڵی ناوبژیوان ئەو مۆزوعانە و زوو گۆڵیان لێکرا بەڵام هەمووتان بیرتان چوو کە یەکێ لە گرنگترین ڕووداوەکانی ئەو یاری ئەوە بوو تەنها یەک یاریزان لە ناو سەحەکەیە هی بەرشەلۆنە تەمەنی سەر و سی ساڵ بوو لەگەڵ گۆڵچییە واتە تیشتیگن گوندۆگان تەنها دوو یاریزان بوون لە تیپی بەرشەلۆنەیە کە تەمەنیان سەر و سی ساڵ بوو فرمین لۆپێز 20 ساڵ، گاڤی 19، بالدی 19، لامین یامال 16 ساڵ. 16 ساڵ زۆر زۆر مناڵە. یعنی 2007. تۆ 2007 بیر نایە چیتە کرد بە مناڵی؟ یعنی تۆ لە تەمەنی 16 ساڵیا بووی ئەو توانی وەکو لامین یامال یاری بکەی. لامین یامال هەم گۆڵی بۆ ئیسپانیا کردووە، هەم گۆڵی بۆ بەرشەلۆنە کردووە. بەخێر بیاخۆ. حەبیبی، حەبیبی. هەم گۆڵی بۆ ئیسپانیا کردووە، هەم گۆڵی بۆ بەرشەلۆنە کردووە. هێشتا تەمەنی 16 ساڵە بەرشەلۆنە کۆمەڵە یاریزانی لاوی زۆر باش یاریەکەن کە بەردەوام بەم مۆدێلە بەرشەلۆنە نوێ بێتەوە یاریزانی خۆی هەیە بەرهەمی ناوخۆی هەیە بەڵام لە پێش هەموویانەوە جەمالی هەیە جەمالی خۆمان جەمالێک جەمال بەڕاستی ئەوە زۆر مهمە تۆ بە 16 ساڵی گۆڵ لە ئیسپانیا بکەی گۆڵ لە بەرشەلۆنە بکەی ئەستێرەی یەکەم بی قاچی چەپەوێ لە لای ڕاست دیاری بکەی نەفەرێکم بیرێنێتەوە نامەوێ باسی بکەم بەڕاستی بیرمانێنێتەوانێت باسی ناکەم خۆتان زانی کێڵێ خۆزانمە بەسمان کێ دەیخواحافیز